کەواتە ئێستا با کاک سامان کەریم، پسپۆڕی بواری دەروونی لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان لە لامان ئامادە بێت، تۆ چۆن لەم کۆمەڵگایە کە ئێمە زۆر شت بۆ منداڵ باسی کەین سەرکۆ قەدەغەیە، منداڵەکەت لەم بابەتە تێبگەیەنی. کاک سامان سڵاو لێوێ، بەخێر بێیت. بەیانی باش کاک سامان، بەخێر بێیت. سپاس. ئەحواڵت؟ بەخێر بێیت سەرچاو. بەخێر بێیت سەرچاو. خۆشحاڵ بووم بە ئامادەبوونت سەرچاو. باشی باسی بابەتێکمان کرد زۆر زۆر دڵتەزێنە زۆر. چون زۆر جار منداڵ ئەبێ بە قوربانی هەرەی کاتە خۆی یەک دنیا کاریگەری تا گەورە ساڵی لەسەری بەجێ هێڵێ ئەسڵەن ژیانی تێگەیە بێ وەی کە منداڵە تەنانەت لە گەورەیە بوێرێ باسی بکا. هەر سەرەتا کاک سامان ئەمەمان پێ بڵێ لە کۆمەڵگایەک وەک کۆمەڵگای خۆمان کە بەداخەوە سەرکۆ لە کۆمەڵگاکانی تر بۆ نموونە هەندێک کردار هەیە ئاساییە بۆ نموونە هەر لە قوتابخانەوە هەندێک بابەت تایبەت بە منداڵ بابەت بە پەیوەندیە سێکسیەکان بە منداڵ ئەوترێت بەڵام لای ئێمە تەنانەت ناوبردنی قەدەغەیە یان جوان نییە لە ئەم کۆمەڵگای ئێمە چی زۆرتر گرفتی دروست کردووە کە ئەم هۆشیار بە تایبەت لە ناو منداڵانمانا لەوانەیە کەم بێت؟ سڵاو ڕێزم بۆ ئێوە و زۆر بەخێر بێیت. بەڕێزتان زۆر سپاس بۆ میوانداریتان. گرنگترین شتێک کە لێرە ئەتوانین باسی لێ بکەین ئەو دوورکەوتنەوەی بینی دایک و مناڵ ئێم دایک و باوک و مناڵە. یانی بە دەردی خۆتان فەرمووتان ئێستا زۆر جار مەسەن لە زۆر شوێن ئەکرێت مەسەن باسی هەنێ شت بکرێت بەڵام لە ناو خۆمانە کە باسی بەعزە شتێک ئەکرێت بە تایبەتی هەنێک بڵێن ئەو بابەتە حەساسەکان کە باسی لەسەر ئەکرێت یەکسەر مناڵەکەی نەکەیتەوە کە نا نابێ باسی ئەو شتانە بکەی جارێکە عەیبە تۆ چۆن باسی ئەم شتانە ئەکەی لە حاڵەتێکا کە تۆ لە ئێستایا مناڵ زۆر زووتر لەوەی کە تۆ تەسەور بکەی یانی فێری هەنێ شت ئەبێت و ئەبێت تۆ خۆتی بۆ حازر کردبێ کە شتەکان لە خۆتەوە وەربگرێ نەک لە کۆمەڵگای دەوروبەرەوە. ئەو دوورکەوتنەوەی بەینی دایک و باوک و مناڵ کاتێک ئەکات کە مناڵەکە نەتوانێت بەڕاستی لەگەڵ دایک و باوکیا مورتاح بێت و قسەی دڵی خۆی بکات لەبەر ئەوە یانی ئەگەری هەیە کە ئەو مناڵە هەنێ جار تووشی هەنێ حاڵەتیش بێتەوە نەوێرێت لە ماڵەوە بۆ دایک و باوکی باس کا و ئەسڵەن لەوانەیە تووشی هەنێ حاڵەت بێتەوە کە ئەسڵەن هەست بکات کە خۆی تاوانبارە لەم حاڵەتەیا جا ئەوە ئیشەڵا لە درێژەی باس مەوزوعەکانا زیاتر دەیکەمەوە بابەتەکە بەس ئەم کێشەیە بەڕاستی هەیە ڕاست دەفەرموو لە کۆمەڵگای خۆمانا تۆزێک بڵێن دووری بەینی مەودای بەینی دایک و باوک و مناڵ بەخێوکەری مناڵ و مناڵ زۆرە بۆیە زۆر جار ئەو کێشانە دروست دەبێت کە ئەو تەوعیە و بڵێن بڵێن هۆشیاریە لە ناو مناڵ و ناو خێزانەکەیشا تا ڕادەیەک کەمە. باشە کاک سامان ئەگەر ئەم بابەتە ئێمە باسی ئەوەی توندوتیژی سێکسی بەرامبەر منداڵ بکرێ ئێوە وەکو منداڵ پارێزی کوردستان من زۆر دەستخۆشیتان لێکەم هەموو کاتێ وتومە کە ئێوە کۆمەڵێک گەنجن بە کوڕ و کچەوە هەمیشە لە خزمەتی منداڵا بوون ناڵێم منداڵی کورد چونکە ئێوە بە بێ جیاوازی لە هەموو هەر منداڵێک پێویستی بە ئێوە ببێ هاوکاریتان کردووە. لە سوریاوە هاتبێ، لە خواروی عێراقەوە هاتبێ، لە هەر ناوچەیەکی ترەوە هاتبێ و بۆ ئەم بابەتەش ئێوە بەردەوام هەوڵتان ناوە سمیناری تایبەتان هەبێ، خەڵکانی تایبەتان هەبێ گفتوگۆکەن، بەردەوام بەدەر لەو مناڵانەی کە دایک و باوک ئەگەر دوور بێ یان کێشەیە بێ، ئاگاتان لەو مناڵانەشە کە لەسەر شەقامەکانیشن، ئەمە جێگەی دەستخۆشیە. بەڵام ئێستا ئەبینی کۆمەڵگای ئێمە، کەلتوری ئێمە کەلتورێکی وەکو سەحەریش پێشتراون تێکەڵاوین حەزەکەین دایم مناڵەکانمان لە ئامێزی یەکترا بێ بەڵام ئێستا بەهۆی ژیانەوە بەهۆی گۆڕانی ژیانەوە ئێستا مناڵەکان بگرە نەوەک پوری یان خاڵی یان مامی باوەشی پیا بکا بەڵکو دایکیشی باوەشی پیا ناکا بۆیە ئەم مناڵە لە ئامێز دوورە بێ زۆر جار ئەم مناڵە توشی تەنیایی ئەبێت لە پڕ کە بەرکەوتنی ئەبێ بە شتەکانەوە توشی هەڵە ئەبێت یاخود ئەم مناڵە لەوانەیە لە ڕووی شکڵ و قەبارەوە شکڵێکی جوان ببەخشێ کەسانێک لە دەرەوە دەستدرێژی بکەنە سەری و ئەو کپت بوونەی دێروست بێ کە نەتوانێ بە دایکی بڵێ ئەو کەیسانەی کە لای ئێوەیە زیاتر خۆی لە چیا ئەبینێتەوە؟ یانی ئێمە توانین بڵێین ئامارێکی مەترسیدارمان لەبەر دەستایە کە مناڵەکانمان توشی هەڕەشە بوونەتەوە یاخود نا؟ یاخود ئەگەر هەیە ئێمە چۆن هۆشیاری وەرگرین؟ بە زۆری ئەو کەیسانەی کە بڵێن دێنەوە بۆ لای ئێمە زیاتر بڵێن بەشی پاراستن ئیشی تیا ئەکات لەو بەشی پاراستنی ڕێکخراو ئیشی تیا ئەکات بە زۆری بڵێن ئەو حاڵەتانەن کە ئەنی زۆر زۆر هاتووتە بەر چاوم بەر چاومان کە بنمونە مناڵەکە تووشی دەستدرێژی بۆتەوە بەڵام نەیوێراوە لای دایک و باوکی باسی بکا نەیوێراوە لای کەسوکاری باسی بکات یانی دوو جار بۆتەوە بە قوربانی. جارێکیان دەستدرێژیەکەی سەرکراوە جارێکیشیان نەیوێراوە باسی حاڵەتەکە بکات لە هەموو کۆمەڵگایەکا تەبعەن یانی هەیە یانی ئەو حاڵەتانە هەیە بەس ئەوە نییە بڵێ لە لە کۆمەڵگای کوردەواری خۆمانا بڵێن زۆر زۆرە حاڵەتەکە بەڵام تۆ بڵێ یەک مناڵیش ئەگەر بێت و بێتە قوربانی ئەم حاڵەتە ئێمە تووشی کۆمەڵێک شتی ترە بینەوە خۆتان فەرمووتان. بۆ نمونە ئێمە لەوانەیە حاڵ تووشی PTSD بین، زەبری دەروونی پاش ڕووداو، باشە کە ئەمە هەر ئەوە نییە ئەو کە حاڵەتەیە کە ئەو مناڵە تووشی ئەو بڵێن دەستدرێژیە بۆ تەواو ئیتر وەزعەکە تەواو بووە و چاک ئەبێتەوە، نا ئەمە ئەم مناڵە لەوانەیە هەتا گەورەیش ئەبێت لەگەڵیا بێت، یانی زۆر جار ئەم حاڵەتە ڕوو ئەیات کە تا گەورەیش ئەم مناڵە لەگەڵیایەتی. بۆیە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین بە باوەشێکی کراوەوە گوێ بۆ مناڵەکان بگرین، یانی ئەوە نەبێ بڵێین بڕیاریان لەسەر بەین تۆ خەتای خۆت بوو یا مەسەلەن حاڵەتێکی وا ڕوویداوە یا بڵێن خۆت کارێکت کردووە، وا بکەین کە مناڵەکە بتوانێت بە تەواوەتی بە دڵی خۆی قسەت لەگەڵا بکات، بکرێتەوە لەگەڵتا، یانی ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین space ێک یا فەزایەکی وا بۆ مناڵەکە بکەینەوە کە بتوانێت بێت قسەمان لەگەڵا بکات. و بەڕاستی لێ تەنانەت ئەگەر یەک حاڵەتیش لە کۆمەڵ لە هەر کۆمەڵگایەک یەک حاڵەتی وا ڕووبا پێویست بۆیە لە یەکەم مەرحەلە و قۆناغا تۆ یەکەم فەزایەکی ئەمنی بۆ دروست کەی مەکانێکی ئەمنی بۆ دروست کەی دوای ئەو ئەو دڵنیاییەی بەیتێ کە ئیتر قەرار نییە ئەو شتە دووبارە ببێتەوە و قەرار نییە ئەمیش تاوانبار بێت ئێمە لەم حاڵەتە زۆر هاوکاریان ئەکەین ئیتر دوای ئەو بڵێن هاوکاری دەروونی و کۆمەڵایەتیان ئەکەین و لە هەنێ حاڵەتیشا ئەگەر پێویستیان بە بەنێ بابەت کەیسی تر بێت بەسەر لەسەر ئا ئەمە زیاتر قسە ئەکەین بەڵام ئەگەر پێش ئەوە کاک سامان وڵامی ئەم پرسیارەم بەیتەوە ئێمە هەندێک جار بەداخەوە منداڵ هەندێک وشەی پێ ئەوترێت لانیە خۆی درکی پێ نەکا ئەم وشەیە کەسی بەرامبەر بۆی نیە لەبارەی ئێمەوە بیڵێ هەندێک بەرکەوتنی بۆ بەشەکانی جەستەی ئەم منداڵە دروست ئەکا ئەو کەسی بەرامبەرە ئەو گەورە ساڵە کە لانەیە نابێت ئەم ئیشە بکا بەڵام منداڵەکە نازانێ تا چەند ئەوەی کە تۆ منداڵەکەت لەگەڵ خۆیا لەگەڵ بەشەکانی جەستەیا ئاشنا بکەی گرنگە و هەروەها هەندێک جار بەداخەوە بە دیوە پێچەوانەکەیەوە منداڵ لە قۆناغێکی گەشەیە هەندێک بەرکەوتن دروست ئەکا لەگەڵ بەشەکانی جەستەیا بۆ نمونە دەستە یا لە سینگی لە بەشەکانی تری جەستەی بۆ ئەوەی کە لە ڕاستیا لە قۆناغی خودناسیای خەریکە بەشەکانی جەستەی کە بۆ نمونە هەر داپۆشراوە خەریکە بەرکەوتن دروست ئەکا ئەیناسێ زیاتر بەداخەوە هەندێک جار دایک و باوک زۆر بە شێوەیەکی ناشرین بە منداڵەکەی ئەڵێ ئەو بۆ وا ئەکەی بۆ وا مەسەلەن مامەڵە ئەکەی لەگەڵ خۆتا منداڵەکە هەست دەکەم ئەمە ئەسڵەن ئەبێ بە گرێیەک لە ناویا ئەگەر باسێکی ئا ئەمە بکەی ئەم خودناسیە بێ بۆ چۆن بۆ منداڵەکە ڕوونی کەیتەوە سەرەتا؟ دەست خۆش بێت سەحەر خان خۆی لە دووساڵیەوە مناڵ هەست بە تەملیکی خۆی ئەکا، هەست بەوە ئەکا کە ئیتر خۆی خاوەنی خۆیەتی و خاوەندارێتی شتەکانی خۆی ئەکات. باشە لەم بڵێن تەمەنەوە ئەگەر دقەتان دابێت مناڵەکە هەر خۆی ئەو شتە لە غەریزەیا هەیە کە ماچ نایە بە مامی، ماچ نایە بە خاڵی، ئەها خۆی هەست بەوە ئەکات کە یانی سنوورێکی هەیە لەگەڵ دایک و باوکیا زۆر زۆر سیقەی بە دایک و باوکی خۆی بەڵام لەوانەیە تەنانەت گەیشتە خاڵ و مام و پوور و ئەوانە زۆر زۆر ئەو هینەتیان نەبێت. غەڵەتترین کار ئەوەیە کە ئێمە بە زۆر ئەم مناڵە وا لێ بکەین کە بچێت ماچ با بە هەر کەسێک کە خۆی پێی خۆش نییە، بە دڵی خۆی نییە، تێگەی؟ چونکە لە هەن ئەو حاڵەتە یا بسە بچێتە باوەشی کەسێکەوە دانیشێ کە سیقەی پێ نییە، قەیچێکە، خاڵتە، مامتە، نا لای ئەو وا نییە، لای ئەو مناڵە بە هیچ شێوەیەک ئەو شتە ئەوە نییە، ئەم مناڵە ئێستا لەم مەرحەلەی ژیانیا سیقەی بەو کەسە نییە، تەواو، تۆ نابێ بە زۆری لێ بکەی کە بڵێین کە، چونکە کە زۆرت لێ کرد تەقریبەن ناڵێم ئەو کەسە لەوانەیە کەسێکی زۆر باش بێ و قەت قەتیش ئەو حاڵەتە ڕوو نەیا، بەڵام ئامادەت کردوە بۆ ئەوەی کە ئا کەواتە با ئەتوام سیقە بە کەسی نامۆ بکەم تۆ لە غەریزەیا هەیە. ئەم کاتە سنورەکانی خۆی دانێ. بەڵێ بیزەبت لە دوو ساڵ بەولاوە بەڵام لە سێ ساڵ بەولاوە زۆر چکا بڵێین لە بڵێین بیردۆزی فرۆیدا ئەڵێ سێ ساڵ بۆ پێنج ساڵ مەرحەلەی phallic stage ە یانی ئەو کەسە تەقریبەن خۆی بە تایبەتی ئەو بابەتی زاوزێ و ئامێری زاوزێی خۆی ئەناسێ وردە وردە کە ئەمە شتێکی نیە زۆر موهیمە لە سێ ساڵە تا پێنج ساڵ تۆ ئەم شتانەت پێ وتبێ بە زمانی خۆی بۆ نمونە من قەت نابێ لە بەر چاوی خەڵکی ترا جلەکانت بگۆڕی نابێ بێڵی شەنێ شوێنی تایبەتی خۆت هەیە نابێ بێڵی کەس دەستی لێ بات کەسێک کە نایناسی نابێ بچیتە باوەشیەوە دانیشی نابێ کەسێک کە نایناسی ماچت بکات یا مەسەلەن دەستت بۆ بەرێ ئەگەر شتێکی وا بە خێرا وەرە بە دایە بڵێ یا بە بابە بڵێ من لە هەموو حاڵەتێکا پشتی تۆ ئەگرم یانی ناهێڵم تۆ مەسەلەن شتێکی وات بەسەرا بێت هەر کەس هەرچی بە تۆ بڵێ من ناهێڵم عەزێتت با ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین ئەم پەروەردەی ئەم مناڵە بەم شێوازە بیکەین و لە هەنێ حاڵەتیشا مناڵ خۆی پرسیاری بۆ دروست دەبێت لە سێ بۆ پێنج ساڵ یانی بەڕاستی تر مناڵە و پرسیاری بۆ دروست بووە لەسەر هەر ئەندامێک لە ئەندامی جەستەی ئێمە زۆر زۆر گرنگە بە پێی تەمەنی مناڵەکە خۆی جوابی بەینەوە نەک ئەوەی بڵێین نا جارێ عەیبە دەست بۆ ئەوە نابێ بەری بەڵێ پێی بڵێین بەڵام بە زمانێکە ئەوەی کە پێم ئەوەی کە باسم کرد یانی ئەوە شوێنی تایبەتی خۆتە نابێ کەس دەستی بۆ بەرێ دایە و بابە نەبێ نابێ کەس بیبینێ لەگەڵ دایە و بابە نەبێ نابێ بچی بۆ حەمام نابێ مەسەلەن باوەشت گرێ کەس نابێ ماچت بکا من زۆر زۆر گرنگ بتوانین ئەم پەروەردە بە مناڵ بڵێین بۆ ئەوەی بتوانێ خۆی بپارێزێت. باشە زۆر جار ئێمە. کە من لە سەرەتای پرۆگرامەکە نەمویست بەم بابەتەوە دەست پێ بکەم بە ڕێزگرتنی هەستەکانی مناڵەوە دەستم کرد. یانی منداڵ بتەوێ نەتەوێ لە هەر قۆناغێکا بێ پرسیاری لا هەیە. یانی بڕوا بکە لە قۆناغی کۆرپەیە کە شیرە خوا سەیری چاوی دایکی ئەکات. یانی ئەگەر ئەو سۆزەی پێ نەیە چێژی لێ نابینێ. ئەمە پزیشکە بەڕێزەکان ئەم ئاماژەیە. کەواتە ئەمە ڕۆحیەنە مناڵە لەگەڵ دایکیا تێکەڵە. ئنجا چێ بۆ قۆناغەکانی تر. یانی ئێمە کۆمەڵێ قۆناغمان هەیە هەستیارن. لە قۆناغی نۆ ساڵییەوە بۆ یانزە ساڵی، ئەم قۆناغە قۆناغێکە ئیتر لە مناڵی دەرەچێت، ئەڕواتە قۆناغێکی تر. نە مناڵە نە گەورەیە. نە گەورەیە نە مناڵە. حاڵەتێکی زۆر قورسە. گۆڕانکاری تیایا دروست ئەبێت. بەڵێ. هەستەکانی جیاوازتر ئەبێت. ئەگەر نازێکی زۆری پیا بێت نە گوێو لێگرێ، نە وەڵام تەیاتەوە، ئەوەی کە خۆی بە دڵیەتی ئەوەی خۆی کات. بەڵێ. بەڵام ئێمە دایم من ئەڵێم. پایەکەو زۆر بەقەوەت بوو چاوەڕێکە کە بینایەکی زۆر باش دروست دەکەیت ئێمە چۆن بتوانین لە قۆناغە سەرەتای وەکو بەڕێز ئاماژەو پێکرد لە سێ ساڵیەوە بۆ پێنج ساڵی لە پێنج ساڵیەوە بۆ حەوت ساڵی ئەم تەمەنانە بتوانین مامەڵەیەکی دروستیان لەگەڵا بکەین مامەڵە دروستەکە چیە ئەوەیە کە بتوانین بە گفتوگۆ نەک بە توونوتیژی یانی سێرەکەی مناڵەکەمان هەڵەیەکی کردووە لای تۆ هەڵەیە. لای ئەو هەڵە نیە نازانێ چونکە ئەندامێکی جەستەیەتی کچێکە بە نمونە بێنینەوە چووە خۆی ڕوت کردوێتەوە خۆی پیشانی کۆمەڵێ مناڵی کە داوە نابێت چۆن بتوانین مامەڵەیەکی وای لەگەڵا بکەین نە مناڵەکە بترسێ و فێریشی بکەین ئەمە جارێکی تر نەکاتەوە و فێریشی بکەین کە ئەمە چیە و بە گفتوگۆش نەک بە لێیان چونکە مناڵ شتێک هەیە لە ناو کۆمەڵگای خۆمان دەستەواژێک ئەڵێ خوا نەکا سیوای بێتەوە. بەڵێ. چۆن ئەمە بکەین؟ هەروا کە جەنابتان فەرمووتان بەڕاستی لێیان یا توندوتیژی تەئسیرێکی عەکسی هەیە لەسەر هەموو شتێک یانی ڕێک و پێک بە عەکسەوە ئەچێتەوە بۆ لای ئەو شتێک کە نەئەبیا بشوایە. لێرە ئێمە کە باسی خۆناسی ئەکەین یا باسی ئەوە ئەکەین کە مناڵ بڵێین چۆن چی لێ بکەین کە خۆی ئەندامی بڵێین خۆی بناسێت و بێ ئەوەی تووشی شەڕ و قڕە و ناخۆشی ببێتەوە. گرنگترین حاڵەت ئەوەیە کە ئێمە بەو مناڵە بڵێین کە تۆ هەرچیش بکەی یا هەرچیش بڵێی مناڵی ئێمەیت و ئێمە خۆشمانەوێیت بە هیچ شێوەیەک ئەمە ئەوە نیە ڕقمان لە تۆ بێ. تەنانەت دەڵێ ئەگەر کارێکی زۆر زۆر ناشرینیشی کرد باشە ئەڵێم ئەم کارەی تۆم بە دڵ نەبوو ئەم کارەتم پێ باش نەبوو ئینا تۆ هەر مناڵی منی و هەر خۆشمەوێی. زۆر گرنگە ئێمە بتوانین ئەو هەستە ئەو هەست بە ئەو هەست بە متمانەبوونە بەین بە مناڵەکە. وەک جەنابت فەرمووت مەسەلەن ئەگەر بڵێین هەرچیش بڵێت هەرچیش بڵێت ئێمە لە پێشا پێی بسەلمێنین کە تۆ مناڵی منی کوڕی منی کچی منی خۆشەویستی لای من تەواو بەڵام ئەم پرسیارە مەسەلەن بۆ نموونە دەستت خۆش بێت کە پرسیارەکەت لە من کرد لای کەسی ترم شتە مەڵێ چونکە ئەمە بۆ ئەوە نابێت لای خۆت ئەبێت لای دایە باسی کەی یا لای بابە باسی کەی ئا بڵێ مەسەلەن ئێمە پیاوین بڵێن. ئەوە کاک سامان ئێمە چوار دانە ببورە وەڵایی لەو کاتەوە سەیری یەکەم زۆر زۆر جوان. چوار بێچوە پشیلەمان هەبوو فەترەیەک بوو هاوڕێیان بردبوویانە ئەو لاوە تۆزێ لێرە هارو هاجێن بوو ئێستا ئەمڕۆ هاتوونەتەوە. جا ڕەشە دیار نیە ڕەشە نازانم لە کوێیە. هەیە هەر چواریان هەن. وەڵایی زۆر هینێک نیشاتێکی خۆشیان هەیە. ماشەڵڵایان لێ بێ ئاوا نیە کە فەرموو. عەفوو. زۆر گرنگە کە ئەنی کارێ نەکەین کە هیچ وشەیەک لەو تەمەنەیا بۆ مناڵ تابۆ بێ بەس لەگەڵ خۆمانە. برادەرێکم هەیە زۆر جوان باسی کرێ وت تەنانەت کارێکم کردوە مناڵەکەم ئەگەر تەنانەت جنێوێکیش هەیە لای خۆم ئەیات لێم ئەپرسێ مەعناکەی ئەونە ئەنی دڵنیاییم داوەتەوە کە ئەگەر لێم پرسێ ئەو فینا ئەو قسە خراپە یەعنی لێم ڕا ئەبینێت کە پێم بڵێت یەعنی بڵێ ئەمە یەعنی چی ئەوە یەعنی چی. چی کردووە ئا ئەم پەیوەندیەی دروست کردووە؟ یەعنی لە پێش هەموو شتێکا هاتووە مناڵەکەی بڕیاری نەیاوە لەسەر خودی کەسایەتی مناڵەکە مەسەلەن وتوێتی ئەم کارەت خراپە ئەوە دینە ئەوە ئەوەیە بەڵام بڕیاری نەیاوە لەسەر کەسایەتی خودی مناڵەکە باشە دڵنیایی داوەتەوە زۆر جار لەگەڵی دانیشتووە قسەی لەگەڵا کردووە زۆر مەنتقی قسەی لەگەڵا کردووە مناقەشەی کردووە مناڵ زۆر زۆر موهیمە لە تەمەنی تەق یانی لە سێ ساڵی بەولاوە زۆر مێ تۆ مناقەشەی لەگەڵا بکەیت و بە دیالۆگ تێی بکەینی وەکو جەنابتان فەرمووتان باستان کرد نەک ئەوەی کە تۆ هەرچی و تۆ لێی توڕە بیت و نا نابێ ئەمە باس کەی یا مەسەلەن بە دەستیا بکێشی نابێ ئەوە وابێ و چۆن ئەبێ وابێ و ئەمە نا بەڕاستی دڵنیاییەکی بەیتەوە کە بەڵێ تۆ هەرچیش بڵێی کوڕمی کچمی خۆشمەوێی و چەندە موهیمە ئەگەر دایک و باوکێک بزانێت کە چەندە گرنگە کە مناڵەکە وا لێ بکات کە بێتەوە بەلای خۆیا هەر بۆ شتانەی کە باسمان کرد بۆ تەکنیکانەی کە باسمان کرد چەندە لە دوور ئەکەوێتەوە لەو دەستدرێژی و لەو گرفتانەی کە ئەگەری هەیە مناڵێک تووشی بێت چەندە ئەگەری ئەو شتانە کەمە بێتەوە کە ئەم مناڵە بڵێن تووشی ئەو شتانە نەبێتەوە. باشە کاک سامان ئێمە هەر لێرە دکتۆر پێشڕەو هەیە کە لە پسپۆڕی بواری دەروونیە بە ئێمەی وتی مناڵ نابێ هەتا قۆناغێ لە قۆناغەکان لە ماڵی کەسێکی تر بمێنێتەوە ئەمە ئەبێتە ئەوەی کە ئەم مناڵە لەوانەیە کۆمەڵێک گرفتی بۆ دروست بێت. پرسیارم لێکرد وتم بۆچی؟ وتی تۆ ئەگەر لە ژێر پەروەردەی خۆت ئەم منداڵە چەند شەوێک چووە ژێر پەروەردەی کۆمەڵێک خێزانی تر با ماڵی خوشکت بێ با ماڵی برات بێ با ماڵی کەسی نزیکت بێ ئەم مناڵە کۆمەڵێ پەروەردەی تر وەرەگرێ کۆمەڵێ بۆچوونی تر وەرەگرێ کۆمەڵێ هەستی تر وەرەگرێ لەم بۆچوونەی دکتۆر پێشڕۆ من پێم خۆشە لەسەر ئەم بابەتی زۆرکردنی سێکس و مناڵ کپت کردن و خراپی بەرامبەر منداڵ ئێستا ئەبینین منداڵەکانمان ژووری تایبەتمان بۆ کردوون ئایپاد و مۆبایلمان ناونەتێ ئەم ئایپاد و مۆبایلە یەک دنیا پەیج و یەک دنیا شتی خراپی تیایە یانی ئەوەی کە تۆ نایزانی مناڵەکە ئێستا ئەیزانێت باشە ئێمە چۆن توانین سنوورداری بکەین لەمەیە چونکە بڕوا بکە ئەگەر هەر نەچێتە هیچ پەیجێکی خراپەوە لە تیکتۆکەوە هەزارەها شتی خراپی توشە بێت کە ئێستا مناڵ نان ناخوا ئەگەر ئاوا نەکات بۆ تیکتۆکەکە یانی ئێمە با تۆزێ ڕونتر بین لەگەڵ خۆمانا چەند ئەرکی دایک و باوکە مامەڵەیەکی دروست و خودناسی فێرکا چەنە ئەرکی ئەوەشە سنورداری بۆ دابنێت. خۆی تا سێ ساڵی ئەڵێ بە هیچ شێوەیەک مناڵ نابێ سەیری هیچ نوعە شاشەیە بکات تا سێ ساڵ باشە بەڵام لە ئێستایا بەڕاستی هەیە وەکو شەق شەقە جاران چۆن شەق شەقەیان مناڵ بەکارهێنا ئێستا مۆبایلەکە بۆ ئەو شتە بەکاردێت بەڕاستی ئەمە ئەنی زۆر زۆر باسی ئەم شتەمان کردووە ئەمە ئەرکێکی چەند لایەنەیە بەڕاستی یانی زۆر زۆر گرنگە ئەو ئەنتەرنێتێک کە هەیە سنووردار بکرێتەوە خەر خودی ئەنتەرنێتەکە سنووردار بکرێتەوە یانی لە چەند هاوڵاتی عالەمە یانی ئەنتەرنێت ئەوە نییە تۆ دەستی بۆ بەری هەموو شتێ بکاتەوە خودی ئەو ئەپلیکەیشنەی کە جەنابت باست کرد تیک تۆک یانی لە هەنێ وڵاتی دنیا هەر داخراوە قەدەغەیە نابێ ببێ باشە بۆ گەورەش موشکیلەیە. بەڵێ بەڵێ ئەکید ئەو شتەیە بەشێکی زۆری کە مناڵ یانی هاتۆتە سەر بابەتی بڵێین تیک مۆبایل و ئایپاد و ئەو شتانە بە زۆری ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە دایک و باوکەکان بەڕاستی ئەگەر ڕێزمە بۆ هەموو دایک و باوکێک هاتووە وای کردووە کە مەسەلەن مناڵەکە مادام پێی بێدەنگە بێت خوا با بێدەنگ بێ با سەیری نەکات تێگەی. بە سەعات بە دیار تەلەفزیۆنە بەجێ بژی هێڵن. ڕێک ئەوەیە یانی بە سەعات بە دیاریەوە دائەنیشێ کێشەیان نیە بەشێکی گەڕێتەوە بۆ خۆمان باشە ئەوجا کە ئەم شتە ڕووییا ئیتر ئێمە بەڕاستی پلانێکی ڕۆژانەمان نییە بۆ مناڵ تێگەی ساڵان ئەگەر بیرتان بێ مناڵی خۆمان یانی لە بەیانیەوە تا ئێوارە لە دەرەوە بووین تا ئێوارە شەڕمانە بوو ئاشتە بووینەوە یاریمانە کرد فێری بابەتی کۆمەڵایەتیە بووین فێری یاسا ئەبووین کوڕەکان بە دوو گۆڵی فێری یاسا ئەبوون کچەکان بە خەتخەتێن فێری یاسا ئەبوون یانی هەموو ئەم شتانە بوو بەس ئێستا هەموو ئەمانە کۆکراوەتەوە لەناو ماڵا. تۆ یانی بەڕاستی شتەکە وای لێ هاتووە تۆ نایشوێری بە کەس بڵێی مناڵەکەت بنێرە دەرەوە خۆ لەگەڵ ڕێزما ناڵێم دەرەوە خراپە بەڵام ناتوانی ناوێری پێیان بڵێی بینێرە دەرەوە چونکە تۆ ئەمە دنیا هەموو شتێکە بەڵام. جا هەندێک شتیش ئەمەنە باس ئەکرێ بۆ نمونە هەر لە ڕووی ئەم کێشە و مەترسی سێکسی و ئەمانە دایک و باوکەکان ئەوەنەی تر ئەونەی تر ئەترسن ترساون. بەڵێ ئەونەی تر ئەترسن بەڵام کە لەناو ماڵەکەیشایە منی باوک منی دایک هیچ پلانێکم بۆی نیە بۆ مناڵەکە کە لە ماڵەوە یاریەکی لەگەڵا دروست کەم لە ماڵەوە کۆمەڵە شتی بۆ دروست کەم قەیچێکە با لە ڕێگەی هەنێ چیرۆکەوە نەک یانی ئێستا یانی دەرکەوتووە کە چیرۆک چەندە موهیمە بۆی کە مناڵ لە بابەتێ تێبگا بۆی مناڵ تێبگەین بە تایبەتی ویستم مەسەلەن باسی ئەوە بکەم چەندە گرنگە کە تۆ مەسەلەن چیرۆکێکی ناتەواو ئەی بە مناڵەکە کە ئەو تەواوی کات چەندە موهیمە ئەم شتانەکە مناڵ بتوانێت یانی لە ڕێگەی چیرۆکەوە تێبگا لەوەی کە فڵانە شت خراپە فڵانە شت باشە چەنە گرنگە بەڵام بەداخەوە یانی ئێمە یەکسەر وازمان لێ هێناوە گرنگترین شتێک کە دایک و باوک ئەبێ بیکات ئەوەیە کە لە پێشدا مادام مناڵەکەی ناچێتە دەرەوە بەر درگا خۆی بڵێن و لەگەڵ خۆی و براکانی یا بڵێن خوشک و براکانی مناڵەکە مناڵەکانی خۆیان هین بکات یانی لە ماڵەوە یاری بکا لە ماڵەوە یاری میکانۆ وێنەکردن هەنێ جار ئەگەر حەوشەی هەیە ماڵەکە یاری ڕاکە ڕاک و چوزانم ئەم دوو گۆڵیەکە شتێکە تا تۆپ هاویشتنێکە یا مەسەلەن خەت خەتێنێکە ئەم شتانەکە زۆر گرنگن دوای ئەو بەڕاستی زۆر زۆر مهمە ئەگەر من هەر ئەنتەرنێتەکار بەکاریێنم بەکاریێنم ئەنتەرنێتێکمان هەیە پێڵێن ئەوەی یوتیوب Kids ە یا مەسەلەن ئەو ئەنتەرنێتانەی کە تایبەتی مناڵانن بڵێن هەیە ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە بتوانین ئەم شتانەیان بەکاربێنین چونکە ئێمە هەموو دەقەیەک ئاگامان لە مناڵەکە نییە کە خەریکە مۆبایل بەکارێنێ بەس زۆر زۆر گرنگە کە دووراو دوور ئاگامان لێی بێت یانی جار جار کە لە ژوورەکەیا مەشغوڵە خۆمان بکەین بە ژوورەکەیا بزانێکین چیەکا چی ناکا میوەیەکی بۆ بەرین فعلا میوەیەکی بۆ بەرین شتێکی بۆ بەرین یا بەسەن هیچت پێویست نییە هیچت ناوێ زۆر گرنگە کە ئێمە بتوانین ئاوا مەسەن دوورا و دوور ئاگامان لێ بێت و بڵێین بتوانین سنوورێکی بۆ دابنێین لەم یانی لەسەر ئەم حاڵەتانە لەسەر ئەم بڵێین تەکنیکانە بتوانین باشە بۆ بکەین. کاک سامان بینە سەر ئەوەی کە ئێستا ئەوەی ئێوە وەکوو منداڵانی منداڵپارێزی کوردستان ئەبێنی کە چاودێریەکی باشتان هەیە بەسەر مناڵانەی کە لەسەر شەقامەکانا کارەکەن زۆر جار ئێمە ئەڵێین. زۆرینەیان کچن و زۆرینەشیان گەورەن بەڕاستی تا چەند ئێوە هەوڵتان ناوە ئەم مناڵانە لە شەقام دوور ئێستا هەوڵەکان هەیە بەردەوام من ئەیبینم بەڕاستی لە شەوان درەنگان لەگەڵ کۆمەڵە تیمی تایبەتە کە ئەچنە سەر ئەو شوێنە بزان مناڵانە لەو شوێنە نەمێننەوە هەوڵیتان ناوە کە ئەم مناڵانە ئەگەر بەشێکیشی مابێت هەوڵی چارەسەری بەن دووریان خەنەوە لە شەقام چونکە بتەوێ نەتەوێ من زۆر شوکرانەی خواکەم کۆمەڵگایەکی زۆر باشمان هەیە کۆمەڵگایەکی خراپمان نییە کە دەستدرێژیەکی وا بکات بەڵام بتەوێ نەتەوێ وەکو دیاردە تاک و دوانمان هەیە بۆی ئەم تاک و دوانەش ئەو دەستدرێژیە نەکەن چۆن هەوڵتان ناو مناڵەکان بپارێزن؟ هۆشیاری کۆمەڵگا زۆر زۆر گرنگە کە ئێمە شتێک بڵێ ئەوەیە کە ئەنی ئیشمان لەسەر کردوە لەسەر هۆشیاری کۆمەڵگا چەند ساڵ لەوە پێشیش هەر ئەنیمەیشنێک کورتە ڤیدیۆیەکمان بڵاو کردەوە بۆ ئەوەی کە مناڵ بزانێت کە ئەنی چی بە مناڵ بوترێ مناڵ بزانێت کە چۆن خۆی بپارێزێ چی بکات چونکە لە ڕێگەی ئەنیمەیشنەوە مناڵ زۆر زۆر جوان ئەنی فێری ئەم بابەتانە ئەبێت. لەگەڵ ئەوەیشا ئێمە بەڕاستی بەردەوام خەریکین هەوڵەین لەسەر ئەو مناڵانەی کە بڵێین لە مەترسیان، بۆ نموونە مناڵانی ئیشکەر کە ئێمە پڕۆژەیەکی بەردەواممان بۆیان هەیە، بەڕاستی ئەو مناڵانە زۆر زۆر لە ئەگەری مەترسیدان. دوای ئەو زۆر زۆر هەوڵمان داوە کە بڵێن هۆشیاری زیا بکەین و ئەو مناڵانەی کە تووشی ئەم حاڵەتە بوونەتەوە، ئەو کەسانەی کە ئەم ئیشەیان کردووە، تەنانەت لە ڕێگەی یاساییشەوە ئێمە هەوڵمان داوە کە بڵێین ئیش بڵێن کار بکەین بۆ ئەوەی ئەو کەسانە بە تاوانی سزاکانی خۆیان بگەن و بڵێن بە هاوکاری لایەنە پەیوەندیدارەکان تەبعەن لێرە مەسەلەن زۆر جار هەوڵمان داوە ئەو شتە بکەین کە لە لایەن دەروونیشەوە کە ئیشەکەی خۆم بێت هەوڵمان داوە کە بە تەواوەتی ئەو ترس و دڵەڕاوکێیە لەم مناڵە دوور خەینەوە یانی کارێ بکەین کە ئەم مناڵە بگەڕێتەوە بۆ ژیانی ئاسایی خۆی. بۆ نمونە چیان بۆ کەن کاک سامان؟ دەک هەر بۆ ئەو مناڵانە بە شێوەیەکی گیان دارت خۆش بێت بە شێوەیەکی گشتی بۆ ئەم منداڵانە کە بوونەتە قوربانی تاوانێکی لەم جۆرە ئەبێ چی بکرێت؟ یەکەم حاڵەت ئەوەیە کە تۆ بڵێین بابەتی لایەنی پاڵپشتی دەروونی کۆمەڵایەتی بۆ ئەنجام بەی. پاڵپشتی دەروونی کۆمەڵایەتی زۆر زۆر گرنگە چونکە یەکسەر دەروونی ئارام ئەکاتەوە بە تایبەتی ئەو مناڵانەی کە تووشی زەبرێکی زۆر زۆر گەورە بوون. چونکە ئێستا دەستدرێژی سێکسی خۆ هەر ئەوە نییە بڵێی بە تەواوەتی شتەکە کرابێ هەنێ جار لەوانەیە دەست بەرکەوتنێکە، بە نەوعێ دەست پیاهێنانێکە، لەسەر کۆچ دانیشانێکە، قسەیەکە، بەڵێ فعلا. باشە بە پێی ئەمانە حاڵەتی مناڵەکان جیاوازە، هەرچی حاڵەتەکە دەستدرێژیەکە قورستر بێ حاڵەتەکە قورسترە. بۆ نمونە لەو حاڵەتانەیە کە توشی مەسەلەن PTSD یان زەبری پاش ڕووداو بوون، ئێمە ئەنی بڵێین بەرنامەیەکی تایبەتی دەروونیان بۆ دائەنێین، سایکۆتەراپیان بۆ دائەنێین، لەگەڵ ئەوەیا کە وردە وردە ئەو ترسەیان کەم بکەینەوە، ئەو حاڵەتانەیان کەم بکەینەوە بەپێی تەمەنی مناڵەکە، هەنێ جار مناڵەکە مەسەلەن لە تەمەنی چوار بۆ شەش ساڵایە تۆ زۆر زۆر گرنگە لە ڕێگەی ڕەسم کردنەوە لە ڕێگەی یاری کردنەوە لە ڕێگەی چیرۆکەوە بڵێن ئەو هینانەیان بۆ بکەی بۆی مناڵەکە بتوانێ یەک ناخی خۆی دەربڕێ بۆت پێت بڵێ کە چی بەسەر هاتووە چونکە مناڵ ڕاستەوخۆ پێت ناڵێ کە چی بەسەر هاتووە تەنانەت تا نۆ ساڵیش مناڵ ناتوانێ ڕاستەوخۆ ئەو قسەی دڵی خۆی باس کا هەر لە ڕێی ڕەسمەوە لە ڕێی شتیشەوە دوای ئەوەی کە پەیوەندی بە ئیشەکەی خۆمەوە هەیە باسی یەکەم بڵێین کارێ یەکەین کە مناڵەکە قسە بکا کە بەڕاستی بکەوێتە قسەکردن بکەوێتە ئینکردن دوای ئەو بە کۆمەڵێ تەکنیکی بڵێین دەروونی کارێکەین ئەو ترس و دڵەڕاوکێی کەم بێتەوە، کارێکەین کە مەسەلەن وای لێ بێت کە دایک و باوکەکەیش وردە وردە ئانی ئەو دیدە خراپەیان لەسەر مناڵەکە نەمێنێ، شتێک بووە خەتای مناڵەکە نەبووە، ڕووداوێک بووە، کەسێک بووە ئەم حاڵەتەی کردووە، ئەبێ پێویستە ئێمە زیاتر ئاگامان لە مناڵەکەمان بێ، یانی هەم لە ئاستی خێزانە هەم لە ئاستی مناڵەکەیە ئێمە هەوڵەیەین کە. دەروونێکی ئارام بەینەوە بە مناڵەکە یانی ئارامتری بکەینەوە بۆ ئەوەی کە بتوانێت بگەڕێتەوە بۆ کۆمەڵگا. دەستتان خۆش بێت. دەستتان خۆش بێت بە هیوای سەرکەوتن بە هیوای ئەوەی کە ئەم گفتوگۆیانەمان هەمیشە نەک منداڵپارێزی کوردستان کە ئەرکێکی پیرۆزی لەسەر شانە بتوانین ئەو ئەرکەی منداڵپارێزی کوردستان بیکەین بە ئەرکی کۆمەڵگا بۆی کە بتوانین پارێزگاری لە منداڵان بکەین پارێزگاری لە تەمەنە جیاوازەکان بکەین بۆی ئەو دیاردانەشی کە هەیە بنبڕی بکەین، توندوتیژی سێکسی بەرامبەر منداڵیش بە هەموو شێوەیەک کەم کەینەوە لە ناو کۆمەڵگای، ئەمەش بە هۆشیاریە بێ، بە خێزان، بە خوێندنگا، بە ڕێکخراوەکان، هەمووی ئەگەر هەماهەنگی یەکتر بن ئەتوانین ئەم بابەتە کەم بکەینەوە. بەڵێ زۆر گرنگە هەر هەمووی هەما یانی ئەو تەنسیقەیان بەیەکەوە بێ ئەو هەماهەنگیان بەیەکەوە بێ بۆ ئەوەی هۆشیارە بەڕاستی بە ئاستێکی زۆر زۆرا بڵاو بێتەوە چونکە گرنگترین شت پێشگیری کردنە نەک چارەسەر تۆزێ قورسە بەڵام کە پێشگیریت کرد و کە بڵێین هۆشیاری کۆمەڵگا زۆر بوو ئەو شتانەیش بەڕاستی کەم بێت هەرچەند هەر ئەبێت بەڵام ئیتر کەمترە بێتەوە لەو ئاستەی کە هەیە. دەستتان خۆش بێت زۆر زۆر سوپاس دەستتان خۆش بێت سوپاس.